سلطان لبید برزان کارزان عثمانم لە استودیو کارمان لە شاری سلێمانی و لەگەڵتانم بۆ تاوتوێکردنی پرسە گەرم و گرنگەکانی ڕۆژ بەغدا جارێکی دیکە خۆپیشاندان و ناڕەزایەتیەکان بە زەقی تێیدا دەرکەوتەوە وا دەردەکەوێت کە موقتەدا سەدر نوێنەرایەتی ئەم ناڕەزایەتیەی شەقام دەکا ئێستا دیار نییە کە ئەم دۆخە چۆن کۆتایی دێت لایەنەکان بە دیاریکراوی چوارچێوەی هەماهەنگی ئەوان لەوەدا بوون کە کاندید دیاری بکەن کۆبوونەوەی پەرلەمان ئەنجام بدەن پرسی سەرۆک کۆمار و مەسەلەی سەرۆک وەزیران نەگرابێتەوە بەڵام وەکو دەڵێ هەمووی تێک چوو ئێستا چۆن چاک دەکرێتەوە دیار نییە محەممەد حەلبوسی سەرۆکی پەرلەمان ڕاگەیەندراوێکی هەبوو قسەی هەبوو ئەو دەڵێت کە دانیشتنەکانی پەرلەمان بۆ کاتێکی نادیار دوادەخین هەروەها سەرۆک وەزیران عێراق مستەفا کازمیش ئاماژەی بەوە کرد کە دەڵێ سەدان ڕۆژ بێدەنگی و گفتوگۆ باشترن لە ڕشتنی دڵۆپێک خوێنی هاوڵاتیانی عێراق مالکیش دەڵێ دەوڵەتی یاخود دەسەڵاتی تەشریعی لە عێراقدا ڕوخێنراوە ئێستا هەوڵ دەدرێ بۆ ئەوەی کە دەسەڵاتی دادوەریش بڕوخێنرێ هەمووشیان داوای گفتوگۆ دەکەن بەڵام گفتوگۆ دەکرێ من هەموو ئەمانە ئەمشەو دەکەمە بابەتێک بۆ گفتوگۆ دەمەوێت بزانم کە ئەم بارودۆخەی عێراق چۆن تەواو دەبێت دەچینە هەڵبژاردنێکی دیکە حکوومەت پێک دێ یان دەبێت چاوەڕێی ئاشوبێکی گەورە بکەین لە عێراقدا بە سوپاسەوە شوان داودی ئەندامی پێشووی پەرلەمانی عێراق لە ستۆدیۆ لەگەڵم دەبێت زۆر سوپاس دەکەم کاک شوان هەروەها دکتۆر جەلال حەسەن مامۆستای زانکۆش لە ستۆدیۆ لەگەڵم سوپاس بۆ جەنابیشتان زیاد ئیسماعیلیش وەکو بەرپرسی ئۆفیسی ئەنارتی لە بەغدا لەگەڵم دەبێت دەمەوێت دوا زانێرەکان لەسەر خۆپشاندانەکان و ئەوەی ئێستا چی لە بەغدا دەگوزەرێ لەگەڵم دەبێت ئەمشەو حتما زانێرەکانمان دەوڵەمەندەکە بە سوپاسەوە وەکو هەمیشە ئەوەش دەرفەتان هەیە لایڤی بەرنامەکە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک ئەو دەرفەتی بۆ ئێوە دروست کردووە کە ڕاو سرنج و بۆ چوونەکانی خۆتان بە کۆمنت بۆ من بنووسن بە دڵنیاییەوە من کۆمنتەکانی ئێوە دەبینم ڕوخسۆر دیسان سوپاس بۆ جەنابیش ئەگەر کردنەوەیەکی گشتیم بۆ بکەی یانی مەیکە ڕوویدا چون کەوا دەرکەوت ئەو بژاردنی پێشوەختە عێراق دەباتە قۆناغێکی تر هێواشێواش دەیخاتە سەر پێ بۆ لە پڕپێ چاوانە بۆەوە ئەمەی ڕوودەدا هاوڕای لەگەڵ کاک شوان ئەمە پرۆژەیەکە و قۆناغ بە قۆناغ دەبێت جێبەجێ بکرێ چونکە کەم نین ئەو قسانەش کە لەسەر سەدری دەکەن بۆی کە بۆ خۆشی نازانێت چی دەکا و چی دەوێت کامیانە زۆر سپاس بۆ کاک شوان سپاس بۆ بینەرانی سپاس بۆ جەنابیش سپاس لە ڕاستیە عێراق هەرخۆی بە ئاڵۆزیەکی زۆراتی ئەپەڕێت ئەوەش کە هەڵبژاردنی پێشوەختە کراوە و نیزامێکی ئینتخابی هاتە پێشەوە کە لە عێراقا بابڵێن لە ڕێگەوە نیزامی ئینتخابیەکەی پێشووی گۆڕی عێراقی کردە 83 بازنە لەبەرێ و پارێزگایانێکە هەبوون ئەمە چانسێکی باشی داوەتە هەندێک لەو هێزانە بە تایبەت هێزێکی وەک موقتەدا سەدر چونکە ئەمە لەناو دڵی خەڵکەوە دەنگەکانیەتە دەرەوە یعنی لەناو شەعبایە خۆشی کەسێکی شەعبەوی پۆپیلیستەکە ئەتوانێت بە ئاسانی خەڵک کۆ بکاتەوە تەبەن هەر ئەو ئینتخاباتە بوو کە با بڵێن سەدری هێنایە پێشەوە و 73 کورسیایە کە ئەیکردە کوتلەی گەورەی فائز لەناو پەرلەمانە بەڵام من جارێکی تریشە لێرە پێم وایە وتمان کە سەدر لەناو پەرلەمان سەلامەترە و لە دەرەوەی پەرلەمان یعنی کاتێک چووە دەرەوەی پەرلەمان هێزەکانی تەیاری سەدری پێیان وا بوو کە ئیتاری تەنسیقی پێیان وا بوو کە سەرکەوتنێکی زۆر گەورەیان بەدەستێناوە کاتێکبڵێ بەس بە پێچاوانەوە ئێستا بینیمان لە هەواڵەکانە زانین کە ئەوە بۆ دوو جارە هەیبەتی دەستگاکان پێشێ لەکرێ ئەم خۆی گرفتی گەورە لە عێراقەوە لای خۆشمانەوەیە کە خەڵک بەردەوام حەزی لە گۆڕانکاریە بیکە بەڵام زۆر جار حساب بەوە ناکەن نایە گۆڕانکاریەکان ئیجابینیان سلبین ئەم گۆڕانکاریانەی لە عێراقا ڕوەیە ڕەنگە بۆ ماوە درێژ باش بن لەوەیە کە تۆ ئەگەر هێزێک بێوێ دەوڵە عامیقە دروستکە و بچێتە ناو دام و دەزگەکانی دەوڵەتەوە لەوە بترسێکە وەکو ئەوەی لێ بکەن کە ئێستا هەیە بەڵام لەو ڕۆژەوە خراپە کە تۆ هێزێک سەرکردایەتی ئەم گۆڕانکاریە بکاک ئەو هێزە هێزێکی دینییە هێزێکە لەسەر جوڵاندنی هەستی دینی خەڵک وەستاوە و ئەوانەی کە با بڵێن خۆیان بە شوێنکەوتەی سەد ڕەزانن هۆشیارییەکی سیاسیان نییە بەڵکو تەنها لەڕێی تویتەکانی سەدرەوە جوڵێن بۆیە بەردەوام بوونی کاریزمایەک و بوونی کاریزمایەکی پۆپۆلیست تا ڕادەیەکی زۆر لە بنەڕەت و بەرەو پێشتوونی دیموکراسی کەمە کاتەوە ئەوەی کە خاڵە ئیجابیەکەی ئەوەیە کە یعنی ئاسان نییە ڕوخاندنی ئەو دەوڵەتە قوڵەی کە مالکی و بەدر و ئەو هێزانە دروستیان کردووە ئەکرێ ئەمە هەنگاوێکی ئیجابی بێ کە سەدرەی نیە لەو ڕۆژەوە زۆر سلبیە کە ئەوەی سەدرێکە هێزێکی پۆپیلیستیە هێزێکە هۆشیارییەکی سیاسی قوڵی نییە و ڕەنگە بەشێکیش بێ لە ئەجەندای دەرەوە کە بە تایبەت ئەو خۆی بە عێراقی ئەزانێ
و امریکا اشتار دیگ لورا زیکا مختص صدر وکیزی کی امریکی ابینه و یا تصور کما مبشق لا اجندای کی نو دولتی رنگل پشتمه و هبه رنگ هیز سونه کان درو بیان کاریګری زیاتریان لسر علاقه به و بو کوتابه کوتایبه او هیمنی بینن کا ایران هی بولا سر ساحه سیاسی شکل راسیه هم معنا گدان د 2004 و رولی کاریګر و یګلا کرا ول همو پر سیاسی گورکانا تنان ل پر سینو سینوی دستوری شا تارا دی کی زور ایران بو بویل استایا یعنی او رولا کوتای پی بینن و پی ما اما هندک سردانش حل موسیقی دی بو دروا پی جوی که ام چشه روبا رنگا بشگل معنی تاوت یو کرده دقصه که دکتور جلال اوکات وطد که ام اگرانه هن مبستم بو بونمونه با آسانی در چه تسر وی که یک یک لویستکان کرد کردنوی دستی ایران بیل ناو پروسی سیاسی لعراق ده اما آسان در چه تسر؟ ایران سر قالب زور قضیه گوره و يعني قضية شورش كاتي خوش يلباس يعني لتصديري شورش وناردن دروي شورش شكل اللي استايا هر او جورا بابلن ايديال ايدولوجيان هر معو بويا بيني اللي زور شوينا مشغولا تارا ديكي زورا مواي كردو هزك يعني هزو هزي ترخان كراوي ايران بو سرعاني ودولتي كان زور بيت بويا كم تربع عراق واتوان مشغول بنوا اوشكا بابلن قاسم سليماني لنا وساحك يعني ماو تیرور کرا کاریگری زور زور گوری ها بولوی که رول ایران لم ناوچه ها کم بیتو بوی امش تقریبا هم درگ بو هزکانی تر که بیانو بیان ناو چون که قاسم سلیمانی هر بشخصی هم مصد کرده عراقی کن لحشتاکان و معمالی لگل کردون و ناسی و نیو ازانه چین و دعوه کارکان انچون و تنان رنگا خالی به هز و لوازی هر مشانی لابد بوی اوی که دسی ایران با تواوتی ببری لم ناوچه تاراده که زور زحمت چون که هزکان ایتار باش کرا پرو ایرانین بشه که زور زوریان تنانا سرچاوی دروس بونیان اوه یا مالکیش ل تمویل یعنی بله ده تسری بعد کانا نشار دوتو کاله یا ما معمولا لگل یعنی به اطلاعات ها بکنی یا معمولا لگل بابلن هزی حرس سوری ها بکن که حرس سوری که بو ایم باشتره و یعنی او نشار دوتو که لری اوانو یعنی جاره کتر هز ل عراقا بهتو دست مالکی بویا در کرنی ایران آسان نیا بلام صراعی که لسر سفر کردن و نیه بلکه لسر لواز کردنی ایران الان او چکایا اما این رنگ ریتی افچه چون که مشروعی پرو ایرانی کن لیستا مشروعی که زور سرکوتونیه بلام اوانش باز کرا هزی خویان یعنی هیا اگر بیتو هزا کانی خویان چون که بشک ملا تویتر امرو آگا دارم که بشک لوانی که لیتاری تنسیقیان دعوا کن که اوانش هزا کانی هن بین مسر جادا رو بروی هزا کانی صدر ببنو اما رو دا اگر ایکی نزیکه اما اگر ایکی تارا دیک دوره بلام اگر رو با کارساتی که گوره یا بله بله ایک کلا اگر کن بلام اوی کلا عراق تارا دیک بابل نسا همویان موافقن لسر اوی که ناکره شری شیع شیع رو با چون که اوان زورینن مکونی گورن اگر شری اوان رو با حتما عراق رنگ برو پارچه پارچه بونیش بچه ام ترسه گوریه لپرچه پرچه بونی عراق رنگ نه هلا و شرق گوریه بکن و اوش که اوتره مرجعیت رولی کاری گری هی تناند ایران استاش که اینوی لوازی کن و رولی لعراق کم کن و اویج نه اوی شرلا سر حدود کانی هبه جاری که تر چون که بدر لوی که کمال برجوندی اقتصادی گوری ایران بسته تو با عراق و ایسا هجمونی ایران لری کاربا بدر لر اجمون سیاسی که لری کاربا و او کمال مشروعی ترو بسر جنوب عراق هیا بوی آسان یعنی آسان نی ایرانش به حال شریک ناو خوروبا و اوش که تا سای تاری تنسیقی هیزه کانی انه هینا بیتر پیش و باسیان لبکاری نای نیز نکر بیه رنگا تاراده که زور توجیه که ایرانی به زیادر لوی که زور زور اقلا یعنی جیل مندانی خویان بیت با کورتی دکتور هر همان پرسیار کردو هرمی کردستان لما ای که روده ده تماشات چی ده بی یعن بجدار ده بی یعن استا اساسا بجداره لیستایا هیچ تصریح اگ نابینین هیچ تصریح نابیستین لنان هیز سیاسه کانی هرمی کردستان و وکو وطرا دابش بون بسر هر دوباره که بلا ما اوی که گرنگ لیریا اوی که بابلین دکتور برهم وکو کسی که بابلین کسی که ناس راوی کرد لبر دو خال رنگا چشای زوری لسر بیو ولی لان سطر کانش و چشای بود روز کرا بیو کم اوی که گواه امزای اوی نکردو که و قانونی تجریمی تطبیع لگل اسرائیل او کاتی خوشی و قضی بردانی کسی تاجیر که نجفی لسر بو بویم دو قضیه بو او تصور کم رگلی که گوره بیو بلام کرد لیستا تنها تماشا چیه که یاری که یا بلام آیا اکره بو حتای واب مینه تو اکره چاودری وز عکب که و بیو لکاتی ضرورت دخول که اما پی موانی کرد تا اصلا خوی با ما عمال اگر تک چه تنیا لعراق تک ده چه یعن لو بشی عراق تک ده چه یعن هرمی کردستانش ده ناوی نه اما بشی کن لعراق حتما اگر استقرار لعراق ها بی بو ایمش باشتره استقرار لعراق تک چه حتما هرمی کردستان کاری گری که گوری لسر بی لانی کم شکولگ لعوار رو تک کرنگا نتوانی حالی سوره نیتی سپاس بو دکتور جلال حسن سپاس بو شوان داودی برهمش بیانی که در کردوها
تازه است بیانی که در کرد واین دعوای حوار و دانش نکرد لانیوان هزار سیاسی وکو همون دل است وکو همون دعوای وکو همون دعوای بزرگ سپاس دارم کم سپاس وای کم شوم میانی تاوتی و نزنی نفتی سپاس با ایوش به دنیای او امر دعوان درجه دبی رو مالکانی نفتیش بر دوامن لکاش مالکانی دهاتودا لروجکانی دهاتودا چاو تا هنده سر انرتی به زنیاری تن نکیم تا برنامه که دیگر شاد برم.